بینرانی عزیز امرو پین شما حفده منگی خاکلیوا کوبونویگ لامقر ناوندی کوملا ببجداری حزبو لین سیاسی کانی کردستانی ایران لسر پرسی حلب جاردی ده هاتول ایران بروچو. لو کوبونوی دا حزبی دموکراتی کردستان، حزبی دموکراتی کردستانی ایران، کوملای شورش گیری زحمت کشانی کردستان کانوی نرایتی سازمانی خباتی شیده کرد، کوملای زحمت کشانی کردستان بجدار بون. دوای تاوبونی کوبونوکا هاوره ابراهیمی علیزاده لا کنفرانسی کی خبری دا باسی آکا مکانی او کوبونویی بو حوال نریکان کردو ولامی پرسیاری حوال نریکانی دایوا. هروها چند پرسیاری کیج آراستی بجاروانی کنفرانسا ککرا. اوی لیره دا دیبینن دقی کنفرانسا خبری کیا. اما دوانی برز زور بخیر بین امرو حفده من پنجشنبه حفده من جی خاکلیوا لیرا لمقر ناوندی کاملا رخرای کردستانی حزب کمونیست ایران شش لایانی سیاسی کردستانی روشحالات لدور یک کوبوی نوا بو تاوتو کردنی پرسی هلبجاردنی منگی داهاتو لیران لسر ام پرسا بتیرو تسلی گفتگو من کرد بخوشی و بوچونکان زور لیگ نزیگ بون و تقریبا دتوانم بلا وکو یگوا بون همو لایک پیمان وابو که او بناو حال بجاردنا لباردوخی که یک زار زور غیر دیموکراتیک دا برای ودسی و به هیچ پیوریک نتوانین ناوی حال بجاردنی چی آزادی لبنی کوابه بوی هیا و جگای خویتی که کمالانی خلق کردستان لروجی 29 منجی دا هاتو که قرار امشان وگره برای اوبچید لم حال بجاردنه دا بجداری نکن او روحی بوچونی گشتی همو لعنکان بو طبعا وها بریاریک پیوستی با دیاری کردنی وردکاری کانی هیا چونکه اما بریار من او یکا ام تحریمی حال بجاردنه تحریمی چی حال سوراو بی تحریمی چی فعال بی و بو فعال کردنه وی پیوستا لسر وردکاری کانی زورتر قصه بکره و بیانی هاوبش در بچه لپی ناوی او دا بریار من دا که نزیکی دو حوتو دیکا جار چی دیکا لیر کوبی نوا و لسر وردکاری کانی او پرسه جار چی که گفتو گوب کین و بریاری نهایی خومن با خلچ کردستان راب گین البته تا استاش و تا اوندهی که لیر دانشوینو قصه من کردوا دستکوتی او کوبو نوا او یکا اما بوتونه کامان لیک نزیکا هم حلب جادنه به حلب جادنه آزاد نازانین و پیما واکه دبه هول بدهین بو اویکا کوملانی خلچ کردستانی شو رای اما لو او حلب جادنه تحریم کن و هر وها هول بدن کلم رگای و سرنجی کوملانی خلچ ایران و دنگدرانی باقیشون که اندیک ایرانیش برو چه شراب چشین و نشان بدهین که خلچ کردستان با بشتاری نکردنی خویلو شانو گریه شرعیت یا رژیما برسمی نناسید اگر پرسیاری که بفرمون لخدمت هده برمون راجوز بوده دیگه زمان شیه است یه
همون به یک دنگ بابین بسن او انتخابات و احمد الله انتخابات یعنی او چی هی ام دانشنا سو کمانی که دا بلان سیاسی دار به او نیوستی کم پاسی زبرون مثلا دستان بزاری کنه بزاری نکنه به او باردوخی سیاسی استا زور جیوازه لچه وقتی پیشو تا استا هرزنگاندنی اما او بو تا استا کمار اسلامی نیتوانی و هیچ مضمون و محتوایک بو خلب جاردنی ام دوره دیاری بکات نیتوانی و بو نمونه وقتی خوی که روحانی قرار بو ببا سرو کمار قصه لسر او بو که پیوندی کانی اندگل رو روا اصای دکنه و قصه لسر او بو درگای عبوری ایران برو عبوری دنیا دکنه و قصه لسر او بو گماروی عبوری لاده بن و قصه لسر او بو که نانگ دیت سفری خلکو طبعا او توهمات استحموی رویوه تو چوار سال حکومتی روحانی نشانی دا که هیچ کام نو بلین یعنی وزی بزی نبو تاوزی گای کمش یعنی خلق حل دگرده و خلق نارازی تر و بیزارتر لو رژیمه بویا من پیم وایا که او واقعیتا زورتر هندر بو همو لانکان که استا با یک دنگیو با شفافیتو با قاطعیتی زورتر و ام البجادنا تحریم بکن ام جور هنگاوانه وکو او یک دانشنی امرو و او لیک نزیگ بونه و لروی سیاسی و لیکتر اما هنگاوی که زور ارینی و دلخوش کره بو شکل پیدان با هاوکاری زدی ترش لو زمینه دا و پیما وایا کارکه هر دبی لیره و دست بکا بله برچاو گتنی پیشینه که حزب سیاسی که روشالات بویانه و چشو و ناکوچه گلی که بویانه پیم وایا او کبونوانه تا استاو لوانه کبونوی او رو دستکوته که کدی به دستکوته سقام جیر بکین با ابتوانی هنگاوی دوائی حال بکری من پێم وایە قسانەی کە کاکسە ئیبراهیم فەرمووی لە موردی هەڵبژاردن و کۆدەنگیدا قسەی هەموومانە و ئەوەی کە دەگەڕێتەوە سەر کۆدەنگیمان لەسەر پرسی نێوخۆیی ئەوە ئێمە سیاسە حیزبەکان سیاسەتی خۆمان دیاری دەکەین و ئەگەرەک و وەک ئێوە ئیشارەتان پێکرد لایەنهایەکی دیکە بوێ کە بەرابەر بە ئێران هەڵوێستێکی هەبێ ئێمە لە چوارچێوەی قازانج و بەرژەوەندی خەڵکی کوردستانی ئێراندا هەموو حیزبەکان چاوی لێ دەکەین و هەڵی دەسەنگێنین و ئەو کات لەو بارەوە بڕیار دەدەین ئێمە اگر ما بس پرسیارەکە دیارە ڕوو لە کۆمەڵی شۆڕشگێڕە ئێمە بۆ خۆمان هەموو ئامادەگیەکمان تێدایە و پێشمان وایە پێویستە هەرچی زووتر هەنگاو بۆ ئەو پرسە گرنگە کە پرسی ئێتلاف ویان هاوکاری نێوان هێزبەکانی کوردستانی ئێرانە هەڵگرین و ئەوە لە مەسلحەت و بەرژەوەندی خەڵکی کوردستانی ئێرانە و ئەوەش لە ئێمە دەخوازن و خۆشبەختانە وەک کاکسە ئیبراهیم فەرمووی ئێستا وردە ئێمە لە کۆمەڵێک شت کە دێین بەحث دەکەین پێکەوە دادەنیشین هەمومان لە یەکتر زیاتر نزیک بووینەتەوە و بەردی بناغی ئەو جۆرە هاوکاریە وردە خەریکە لەسەر یەک دادەنرێت ئەو فەرمایشانەی کە سەید ئیبراهیم نەزەری فەرمی کۆبوونەوەی شەش لایەنی ئێمەیە بێگومان ئەو دانیشتنانە ئەو پەیامە سیاسی ئەدا بە کۆمەڵانی خەڵکی کوردستان زیاتر بە پیری بانگەوازەکانی هێزە سیاسیەکانی ڕۆژهەڵاتەوە بێن ئێمە لە ڕابردووە ئەزموونمان هەیە خەڵکی کوردستان و نیشتمانپەروەران و چالاکبانانی خەباتی سیاسی و مەدەنی شان بە شانی تێکۆشەرانی لایەنە سیاسیەکان توانی بێنە دەور و ڕۆڵی سیاسی و مێژووی خۆیان بگێڕن بێگومان خەباتی مەدەنی خەباتی سیاسی خەباتی جەماوەری حضوری چەکداری لایەنە سیاسیەکان بەهێزترەکە و دەتوانێت پەیامی شاخ و شار بێ بۆ ئەوەی گڕوتینێکی زیاتر بە بزووتنەوەی مافخوازی کۆمەڵانی خەڵکی کوردستانی ئێران بدات.